دەستپێکردنی شانۆی فریوکارانەی هەڵبژاردنی شۆرە ئیسلامیەکانی شار و دێهات. دوێنێ ناونوسی کاندیداکانی نوێنەرایەتی شوراکانی شار و دێهات لە ئێران تەواو بوو. بە پێ راپۆرتی ستادی هەڵبژاردنی وەزارەتی نێوخۆ، زیاتر لە 258 هەزار کەس لە سەرتاسەری ئێران ناوی خۆیان تۆمار کردووە. بە وتەی عەبدوڕەزا ڕەحمانی فەزڵی، وەزیری نێوخۆ، زیاتر لە 110 هەزار کەس بۆ ئەندامیەتی لە نزیکەی 40 هەزار شورادا هەڵدەبژێردرێن. چاوگێڕانێک بەسەر ئەو مەرجانەدا کە کاندیداتۆرەکانی شورا ئیسلامیەکانی شار و دێهات دەبێ هەیان بێت و سەبارەت بە پێبەند بوون پیانەوە سوێند بخوان، نیشانەدا کە ماهیەتی ئەو کەسانەی کە دەتوانن لەم شانۆگەریەدا کاندید بن دەبێ چۆن بێت. ئیعتماد و ئیلتیزامی بە کردەوە بە ئیسلام و بە ویلایەتی فەقی، دەربڕینی وەفاداری بە یاسای بنەڕەتی کۆماری ئیسلامی ئێران، سەر بە هیچ حزب، سازمان و گروپێکی نایاسایی نەبوونیان لەلایەن سەرچاوی سەلاحیەدارەوە ڕاگەیەندرابێت. ئەو کەسانە بە تاوانی کردەوە لە دژی کۆماری ئیسلامی ئێران مەحکوم نەکرابێتن. ڕابردووی داوطەڵەبەکان دەبێت لەلایەن وەزارەتی دادگستری، وەزارەتی ئیتلاعات و هێزی ئینتیزامیەوە تایید کرابێ. بەم شێوەیە دیارە هەموو ئەو کەسانەی کە ڕۆژێک لە ڕۆژان بە هۆکاری لاینگری لەم یان لەو ڕەوتی نەیاری ڕژیم پیان کەوتبێتە بێدادگایکی ڕژیمەوە یان وەزارەتی ئیتلاعاتەوە ناتوانن لەم شانۆگەریەی هەڵبژاردندا بەشدار بن. پرۆسی هەڵبژاردن بۆ پێکهێنانی ئەم شوڕایانە لە کانالی ناوەندێک بە ناوی هەیئەتی ئیجرایی چاودێری بەسەر هەڵبژاردندا تێدەپەڕێت. ئەم ناوەندە ڕۆڵی شوڕای نیگابانی ناوچەیی و چاودێری ئیستیسوابی دەگێڕێ و بۆ تاییدکردنی سەلاحیەتی داوطەڵەبان لە ئیدارەی ئیتلاعات، هێزی ئینتیزامی و دادگستری بۆ یەکلاییکردنەوەی چارەنووسیان ڕێنمایی وەردەگرێت. بەشی فۆرماڵی یەرکی شوراکانی شار و دێهات بە گوێرەی ئەوەی کە لە قانونی شوراکان دەهاتووە، بریتیە لە چاودێریکردن بەسەر کرداری دێهدار و شارەدارەکان و پەسەندکردنی بودجەی شارەداریەکاندا. بەڵام بەشی ڕاستەقینەی دیسان بە گوێرەی هەر ئەم یاسایە بریتیە لە هاوکاریکردن لەگەڵ هێزی ئینتیزامی بە مەبەستی سەقامگیرکردنی ئەمنیەت و نەزمی گشتی، دەستەبەرکردنی بەشداری و هاوکاری لە بەڕێوەبردنی کاروباری فەرهەنگی و دینیدا، واتە هاوکاریکردن لە بەسیجگیری و وەڕێخستنی مەراسمە مەذهبیەکانی ڕژیم لەو شوێنە و چاودێری کردنی. قەرارە ئەکەمی سەرەتایی هەڵسەنگاندنی سەلاحیەتەکان لە ڕۆژی دووی مانگی گوڵان، واتە چوار هەفتەی دیکە ڕابگەیەندرێت و هەڵبژاردنی شوراکان ڕۆژی 29 گوڵان هاوکات لەگەڵ هەڵبژاردنی سەرۆکۆماری بەڕێوە بچێت. هەڵبژاردنی شوراکان دوای پەسەندکرانی یاسای بنەڕەتی لە ڕۆژی 12 مانگی سەرماوەزی ساڵی 1358 هەتا مانگی ڕەشەمەی ساڵی 1377 بۆ ماوەی نزیک بە 20 ساڵ بەڕێوە نەچوو. لە ساڵەکانی دواتریدا کە ئەم مادەیەی یاسای بنەڕەتی ئیجراکرا، ئەم شوڕایانە خاوەنی دوو تایبەتمەندی ئەساسی بوون. یەکەم ئەوەی کە بە شێوەی گشتی هەڵبژاردنەکان لە کۆماری ئیسلامیدا هیچ ڕەنگ و بۆیەکیان لە هەڵبژاردنێکی ئازاد و دیموکراتیک پەیوەند نەبوو و بەکردەوە ناوەندێکی دەوڵەتی بوون کە کەسەکانی لەسەرەوە دەست نیشان دەکران و سەریان لە سندوقەکانی دەنگدان دەردەهێنا. دووهەم ئەوەی کە بەم حاڵەشەوە بەکردەوە خاوەنی کەمترین توانایی و ئیختیار بوون و وەک ناوەندێکی بێخاسیەت و لەبیرکرابیان لێدەهات. لەمبارەیەوە لەنێو هەموو شۆرە ئیسلامیەکانی ئێراندا ناوی شۆرای شاری تاران لەسەر زارانە، لەبەرەوەی کە ئەساسان بەستێنێکە بۆ ڕقابەتی باڵە حکوومەتیەکان و سەکۆیەکی بازدان بۆ دەست ڕاگەیشتنی کەسانی سەربە باڵە جۆراوجۆرەکان بە ئەهرومەکانی دەسەڵات لەسەرترەوە.
پیکاتنی شورای خلکی و کریکاریکان نه تنیا برهمی خباتی جماوری خلک بلکو در کوتی راده اوانه لبریاردان سبارد با چارنوسی خویان. رژیم که خوی برهمی شکستی آمانجی راستقینه شورشی سالی 1357 لیران بو تاکاته که لشکستی به تواوتی جماوری خلکی شورشگیر دلنیان بوا تنانات دستی بو برای و برنی ام خاله بی کلکی یاسای بنراتی سبارد با شوراکان نبرد. کمر اسلامی تاکاته که کریکارانو بزود نوی کریکاری با کشتاری برینی کریکارانو کمونیستکان سرکوت نکرد تاکاته که شوراکانی کریکاری لشونی کار لگل شورا اسلامیکانی کارو خانه کارگر جیگورکی پینکرد تاکاته که بزود نوی شورشگرانه خلکی کردستانی لبواری نظامی دا سرکوت نکردو شوراکانی خلکو بزود نوی شورایی لکردستانو ترکمن صحرای قلاچونه کرد تاکاته کبیروری شوراکانی خویندکارانو قطابیانو ادارکانو شوراکانی گرگ لزینکان نصرانوو دزگاکانی وزارت اطلاعاتو اطلاعاتی سپی پاسدارانو باقی هز سرکوتگرکان سقامگیر نبونو بسرگشت آستکانی جانی خلق دا زال نبونو لکوتای دا لمجلس اسلامی ناوروکی ابزاری ام ناوندانا لاینی یاسای پیندرا ناویک تناناد لحلب جاردنی شوراکان لارادا نبو تنیا بدل نیابون لشکستی شورشو بزوتنوی شورایی بو کدجی شورشی حاکم رازی باب برای وچونی شانوی حلب جاردنی شوراکان بو او کاتی کناوی اوانشی نابو شورا اسلامیکانی شارو ده. لم دوریش دا وک دورکانی پیشتر لشوینکانی دنگدان دا دو صندوق داتندرد. هر کامی کن با یکی که لم بناو حلب جادنان دا بکردید. او کاتی شانوی حلب جادنی شورا اسلامیکان لگل شانوی حلب جادنی سرو کماری یکی که لشگردکانی شانوی حلب جادنی رژیمه. امنجیم سیاستا راکشانی خلکا با بردم صندوقکانی دنگدان لسیناریوی کی لپیش دارش رو دا. رژیم سرطا به میدندان بر رقابتی ناوچهی کندیدی شوراکان تنوری حلب جاردن گرم دکد تا بشکل خلق لانی کم لبر خاطری بشتاری کردن لم رقابتان دا راکشن دا بردم صندوقکانی دنگدانو لم رگیوا ماتریالی پیویستی با گرم نیشاندنی شانوی حلب جاردنی سرو کماری لبردست دابید. امفریوکاریا لگل سرجم سیناریوکانی شانوی حلب جاردنی رژیم دا دبی افشاو رسوا بکرین.